یەکێکە لە پورەکانی زیادکردنی هەنگ لە سنووری شاری سلێمانی. هەرچەندە ژمارەی مێشە هەنگەکان ئەمساڵ بەراورد بە ساڵانی ڕابردوو زیادی کردووە، بەڵام بە ساڵێکی نەهات بۆ هەنگەوانان و بەرهەمی هەنگوین دادەنرێت. کەمبوونەوەی چالاکی هەنگ کاریگەری لەسەر دروستکردنی شانەکان دروست کردووە. زۆرێک لە شانەکانیش بە تەواو نەکراوی ماونەتەوە. ئەم شانە هەنگوینەی کەی بینی ئەمە مێوی تەقریبەن ناوەڕاست مانگی بەهارە. ئەم مێوە ئەوە چەندین مێوی کە لە ساڵانی ئەتیادیە هەنگ ئەیکا بە شانەی هەنگوین، بەڵام لەگەڵ وەستانی بەهاری ئەمساڵ کە هەنگ وەستا کە شوهەوای بەدڵ نەبوو، ڕێژەی شیلە کەم بوویەوە لە هەنگەڵانەکانی ئێمە، هەنگیش وەستا توانای دروستکردنی شانەی نەبوو. بەرزبوونەوەی پلەکانی گەرمی و کەمبوونەوەی ڕێژەی شیلە هەوادا کاریگەری ڕاستەوخۆی لەسەر ژیانی هەنگ لە جیهاندا دروست کردووە. هەنگ دەتوانێت لە نێوان 12 بۆ 38 پلەی سیلیزی کار بکات. یەکێکی دیکە لە هۆکارەکانی کەمبوونەوەی ئاستی بەرهەمی هەنگوین لە کوردستان هێنانی مەلیکەی بیانییە. مەلیکەکانمان مەلیکەی بیانی بوون زۆربەی، و ئەگەر مەلیکەی بیانیش نەبوو بن، نێرەکانیان کە لێیان دەرچوون جوور بوون لەگەڵ مەلیکە کوردیەکانە و وەچەیەکی دووڕەگیان ناوەتەوە. ئەم وەچە دووڕەگە وەکو وەچە ڕەسەنە کوردیەکەی خۆمان نییە کە چەند ساڵێکە لێرە گونجاوە توانێت کار بکات. ئەم جۆرە مەلیکە بیانیە لە ناوچەیەکی ساردەوە هاتووە. لەبەرەوە هەر حەزی لە ناوچەی ساردە و لە پلەیەکی گەرمایی دیاریکراوە نەشاتی ئەوەستێ، واتە ئەگەر هەنگێکی کوردی بتوانێت لە سەر 38 پلە کار بکات، هەنگێکی بیانی کە ئێمە هێنامانە لە خوار 36 پلەوە توانێت کار بکات. لە هەرێمی کوردستان 700 هزار پورەی هەنگ هەیە. لە ساڵی 2009 هەنگوینی کوردستان بەشداری زۆرێک لە فستیڤاڵەکانی کردووە. 8 مەدالیای زێڕینی لە فستیڤاڵی ئاسیا و ئەفریقا و وڵاتانی عەرەبی و جیهانی بۆ باشترین هەنگوین بەدەستهێناوە. کەشوهەوا ڕاستەوخۆ کاریگەری لەسەر ژیانی هەنگ دروست کردووە. بە بۆچوونی زۆربەی زانایان و پسپۆڕانی بواری ژینگەش، ئەم مێرووە بچووکە ڕاستەوخۆ کاریگەری لەسەر ڕێخستنی سیستەمی زەوی هەیە. ئەم ساڵیش بە ساڵی وشکە ساڵی بۆ هەنگەوانان لە ڕووی جیهان و کوردستانیش دادەنرێت. دەلیا کەمال، کوردستان 24، سلێمانی.